ئەم پشتێنە زەردەی کە بەدەست منەوەی بایی چەنە؟ بایی 6000. بەڵێ. زۆر چاکە. لە دوای ناوبڕەکەوە جارێکی سڵاوتان لێ بێت. ئەگێڕنەوە ئەڵێن کوڕ و کچێک یەکتریان زۆر خۆشەویست بەڵام مەرجی ماڵی کچەکە ئەمە بوو هیچ ئەبێ کوڕە شێخێک بێت و کوڕەکە کوڕەکە دەوڵەمەند بێت و شادێکی بەرزیش چێ بێت بەڵام مەرجی کۆتاییان پشتێنێکی وە بکات چونکە کاتێک کە کچەکە ئەڕوا بە ناو بازاڕ ئەبێ پشتێنەی پێوە بێت بەڵام کچەکە خۆشبەختانە هاتبوو یەکێ لەم پشتێنانەی کڕی بوو بە کوڕەکەی وتبوو با ماڵەوە بۆ خۆیان قسە بکەن من ئەم پشتێنەم ئەوێت و من لەبەرەی تۆم خۆشەوێ هیچ مەرجێکم نییە ئێمە بەردەوامین لەگەڵمانا بن. من زۆر خەڵک ئەناسم زۆر کەس چوون لە کەسێکی تریان وەرگرتووە بڵێن کوڕ و کچەکە ڕێکەوتوون پشتێنی لیران لە کەسێکی تر وەرگرت نەک هەر زەرد بڵێن وتیان عەلەساس کچەکە بڵێن کوڕەکە بۆ کچەکەی کڕیوە دوای زەواج کردن و چوونەتە ماڵی خۆیان کچەکە پشتێنەکەی گەڕانۆتەوە ئێستا خەڵک گەنجان فێر بوون درۆ کەن لەبەر خاتری ئەوەی ژیانێک پێک بنێن کاتێک کە پارە ئەدوێ خۆشەویستی هیچ دیار نیە لە هیچ شوێنێکەوە. بەعزە تەقالیدێک کەم بۆتەوە مەسەلەن ژن بە ژن کەم بۆتەوە ئاڵتون کڕین بۆ براکەی و ئاڵتون کڕین بۆ خوشکەکەی و ئەو شتانە تۆزێ کەم بۆتەوە تەقالیدەکەی ئێستا خەڵکەکە ئاڵتون شەکڕن بۆ براکەشی؟ بەخوا جاران وابوو ئەوەی تیا بوو لای بەعزە کەسێکی عەشایەر بەڵام ئیتر ڕێزم هەیە نەتەوەکە تۆزێک زروف گۆڕاوە و تەقالیدەکە گۆڕاوە ئێستا زۆر زۆر هەیە کوڕەکە توانای نییە کچەکە ئەڵێ قەیچێکە بە توانای خۆت چیم بۆ ئەکەی بۆم بکە. هەموو عایلەیەکیش وا نییە و کە یەکێکیش کچە بە عایلەیە بۆ فرۆشتن نییە وایە یانی کچ بە پارە ناکڕێت. تەنانەت ئێمە لەوانەیە لەم وڵاتەی ئێمە چەنەها کەسمان هەیە کە خەڵکی ئەم وڵاتەن و لە دەرەوەی وڵات تەنانەت هاوسەرگیریان کردووە لەگەڵ کەسانێکیکە کە چەنەها کیلۆمەتر لە ئێمەوە دوورن ئەوروپیە بۆ نموونە بە یەکی شۆ ژیان ئەگوزەرێنن و بە یەکی شۆ ژیانی خۆشیان هەیە مەرج نییە ئێمە بیر لە نەتەوە و شار و عەشیرەت کەینەوە. چیان نیە بەس ناڵێم عایلە کەوتوە ئێستا بەخۆمان لەوانەیە مەجموعەیەک هەبێ وانە هیچ بیر لەوانە نەکاتەوە کورد بێ عەرەب بێ تورک بێ بەلای عتیادی بەڵام بەعزێکیش هەیە وا نیە. گرنگ ژیانە بگونجێی تەواو بە شەهادە نیە. ئەی بە چیە؟ بە شەهادە نیە خۆشی ژیان هەمووی ئێنێ نە بە سەروەتە نە بە سامانە بە شەهادە نیە بە ڕەئی من. تەبعەن مەرجی ئەوێ بەڵام مەرجەکان بەپێی کەسەکانە هەندێک کەس هەن ئەڵێن ئەبێ کەسەکان لە ئاستی خۆتا بێ بەڵام پێکەوە ژیانی ئەو دوو کەسە جیاوازترە وەک لەوەی کە لە ئاستی یەکترا بن. وەڵای خۆی عایلە کەوتووە یەکەم دووهەم ئەساسیش بەلای منەوە ئەو مەرجانە ئەساس نین بۆ ئینسان چونکە خۆی ئینسان کە لەدایک ئەبێ لە بوونیەتی خۆیەوە هیچ شتێک لەگەڵیا نییە خۆت بە گەورەبوونی ژیان بنەماکانی ژیان فێر ئەبیت و ئەکەویتە سەر بارودۆخی ژیانی خۆت کەسایەتی خۆت دەرەخەیت لەبەر ئەوە من ئەو شتانە وەک شخصیەتی خۆم من خۆم وا لێکێمەوە لەگەڵ ئینسانە خۆی لەدایک ئەبێت نەک ئەوانە ئەساس نین بۆ هیچ کەسێ. ئەوە کچی تۆیە؟ نا من کچم هەیە لە ماڵەوەیە. باشە کچەکەت کاتێکە گەورە ئەبێت باشە با بڵین دەستنیشانی کوڕێکەکە یان کوڕێک دەستنیشانی ئەمە کات وێتە داوای ئەو مەرجانە چین کە تۆ دایانی بۆ کوڕێک؟ من مەرجی ئەساسیم تێگەیشتوو بێت بتوانێت لەگەڵ ژیانا بگونجێ لەگەڵ کچەکەی خۆما هیچ مەرجێکی ترم لێ نایە تەنها ڕێکوپێک بێت دڵی ئەو کچەی خۆم ڕابگرێ و تەواو. دڵی هەردووکیان زەنە هەردووکیان یەکتریان خۆشویست بەڵێ. هیچ مەرجێ شمولیان ناکەن؟ نا کچی وا هەیە مەرجی داناوە ئەڵێ بێ کوڕە شێخ بێ یان کوڕە چی بێ بەڵام وا نییە یانی ئەگەر کەسەکە کەسێکی باش بێ ڕێکوپێک بێ ئەوە. چ مەرجێ باشە ئێمە داینین بۆ کاتێک کە کوڕێک زەواجی کرد لەگەڵ کچێکا؟ بڵێ ڕاستەکەی ئەبێ بە دڵی ئەو کچە بێ کچە مەرجێکی هەیە وڵا زۆربەی ئەڵێ باش بێ و ڕێکوپێک بێ هەشا ئەڵێ دەوڵەمەند بێ و سەروەت و سامان و ئەوانەی هەبێ. کامیان باشە دەوڵەمەنەکە یان باشەکە؟ وەڵا بە تەئکید باشەکە. بە تاکید ئەو مەرجانە هیچ باش نین یانی بەعزە جار ئەبێتە هۆی ئەوەی کە ئەو کچە بە زۆر بدرێ بەو کوڕە یانی هیچ تەنها ڕێکوپێکی ئەو کوڕە تەنیا باشی ڕەوشتی ئەو کوڕە بە تاکیدی ئەوە بەندە یان پلە و پایە یان شەهادە ئەوانە هیچ مەرج نین بۆ باشبوونی زەواجی ئەو کچە. باشە کە خۆشەویستی ئێمە خوا بە دڵی ئێمەی بەخشیوە و یان بە مێشکی ئێمەی بەخشیوە مەرجی خۆشەویستی کامەیە؟ چ شتێک هەیە پێی بڵێ ئەمە مەرجی خۆشەویستیە؟ ڕاستگۆیی. ئەی تۆ بۆ نموونە کچێک مەسەن ئەگەر لە کوڕێک تەمەنی گەورەتر بێ باشە مەرج دائەنێن بۆ کوڕێک ئەڵێن ئەو کچێک نێنی کە لە خۆ گەورەتر بێت ئا زۆر جار کچیش ئەبێ بە تەسەی لێرە. بە دڵنیاییەوە ئەوە شتێکی کۆنە خەڵک باسی ئەکا شتانە ژینا ئەوە شتێک نییە بڵێم زەڕوور بێ شتێک ژینا تەمەن هیچ شتێک نییە. ئەوە مەرجێکی زۆر خراپە تەمەن هیچ ڕێگریەک ناکات لە لێکتێگەیشتن و لە خۆشی ژیان. باشە بۆچی ئێمە زۆر جار ئەوەمان کردووە بە مەرج ئەبێ پیاو گەورەتر بێت؟ کێ کردوێتی بە مەرج؟ نازانم. کۆمەڵ کردوێتی. کۆمەڵ کردوێتی هەندێ کەلتور هەیە بەسەر ئێمەیا سەپاوە و ئێمە بەس لە دوایەوە ئەیڵێینەوە و مەرجیش نیە ڕاست بێ. خۆشەویستی هیچ سنوورێکی نییە تەمە من خۆشەویستی و ڕێز بناغەیە وتم لە سەرەتاوە تەمەن زۆر ئاساییە بە دووسێ ساڵ هیچ لە مەوزوعەکە ناگۆڕێ بە ڕەئی من دووسێ ساڵ چییە پارە دەورە بینێ لەم بەینەیا بەڵێ بەس تەمەن ئەگە کچەکە گەورەتر بێ لە کوڕەکە قەیچێکە. پارە دەورە بینێ لە خۆشەویستیا بە ڕاشکاوی. بۆ من بۆ تۆ نا. بە عام وەک ئەیبینی. لەم سەردەمەیا بەڵێ کاتێک کە پارە ئەدوێ خۆشەویستی هیچ دیار نییە لە هیچ شوێنێکەوە. حەزیەکی لە باتی 200 هەزاریم بۆ هەڵگری حەزیەکی 100 هەزاریم بۆ هەڵگرە فەرقەکە. هەر لە پاش ئەم مەرجانەوە کە ئەم مەرجانەی تیا بوو ئەم کوڕ و کچە ئەوا مەلایەک بان ئەکەن و مەلاکەش ئەڵێ بسم اللە الرحمن الرحیم و ئەوا لە یەکتری مارەیان ئەکەن لەگەڵمانا بن جارێکی تر. ئێمە بیر نابێت لەوە بکەینەوە مەسەلەن دوو کەس کە هاوسەرگیری ئەکەن خەڵکی یەک شوێن بن یەک عەشیرەت بن. زۆر عایلە هەیە ئەو شتانە لێک ئەیاتەوە. وەڵای ئەوە شتێکی ڕاست نیە ئیتر کوڕەکە ئەگەر کچەکەی بەدڵ بێ یا کچەکە کوڕەکەی بەدڵ بێ حەقە ئەوە یەکسەر بچێتە داوای بیات. شەرت دڵی هەردوولایە بە دڵی هەردوولا گەر چۆن حەزیان لێ بێ ئاوا. بەپێی مەرجەکانی کچەکەی کچی وا هەیە مەرجی داناوە ئەڵێ بێ کوڕە شێخ بێ یان کوڕە چی بێ بەڵام وا نییە. ئەو مەرجانە هیچ باش نین یانی بەعزێ جارێ بێتە هۆی ئەوەی کە ئەو کچە بە زۆر بدرێ بەو کوڕە. و کە یەکێکیش کچە بە عایلەیە بۆ فرۆشتن نییە. ئێستا زۆر کەس شەهادەی بەرزە کچێک ئێنێ لە ئاستی خۆیا بێ بەڵام جاری واشە لەگەڵی ناگونجێ گرنگ ژیانە بگونجێی تەواو بە شەهادە نیە. بەلای منەوە ئەو مەرجانە ئەساس نین بۆ ئینسان. بە تەئکید باش نیە هاوسەرێتی بناغەیەکیە بناغەکەش ڕێز و خۆشەویستی ئەگەر کوڕ و کچەکە بە ڕەئی من ئەگەر یەکتریان خۆش بوێ یەکتریان بە دڵ بێ ڕێز و خۆشەویستی بناغە بێ ئەوانی تر ئاسانە. ئەم مەرجانەی خاسی دەوڵەمەنیە. ئێستا من بەپێی خۆم بەپێی توانای خۆم شتم بۆ خێزانەکەم کرد ئەویش ئەبێ ڕازی بێ بە مەرجەکانی من. مەرج نییە ئایا لەوانەیە مەسەلەن زاواکە کەرکوکی بێ بووکەکە خەڵکی سلێمانی بێ زاواکە هەولێری بێ بووکەکە دهۆکی بێ فەرق ناکا ئێمە لە بازاڕەکەی هەموو قەوم و قیلێک و هەموو نەتەوەیەکیەت عەرەب یەشوی کردووە بە کورد کوردە یەشوی کردووە بە عەرەب فەرقەکە ئیتر مۆدێلەکان بەڵام ئیتر هەر یەکە و نیسبەتی ماڵەکە خۆی کردووە. ئێمە شتێک باس بکەین بۆ خۆشی ئەڵێن خۆشەویستی مەرجی نییە بەڵام ئاخۆ مەرجی ماڵە مریشکێک چییە کاتێک کە مریشکەکە ئەچێ بۆ لای کەڵەشێرێک تۆ بڵێی ئەمانیش مەرجی ئەویان هەبێت ئەبێ کەڵەشێرەکە پۆنی پۆپنەی بەرز بێت ئەبێ کەڵەشێرەکە دەنگی خۆش بێت. چ مەرجێک باشە بۆی کە ئێمە بۆ خۆشەویستی دانین ئایا خۆشەویستی مەرجی هەیە خۆی لە ئاساسا؟ نا نا مەرجی نیە بەس ئەو مەرجەیە هەر ڕێزگرتن لە یەک و تەواو. خۆشەویستی مەرجی نیە. خۆشەویستی مەرجی نیە. بەس خۆشەویستی. مەرجە ئەساسیەکان خۆشەویستی و لێکتێگەیشتنە. بەڵێ مەرج لە خۆشەویستیا قەدەغەیە یاخود خۆشەویستیم هیچ مەرجێکی نیە وەک چۆن ئێمە بەبێ مەرج هاتوینەتە ژیانەوە و بەبێ مەرج هاتوینەتە بوونەوە، ژیان بەبێ مەرج ئەڕوا بە ڕێگاوە، ژیان ئەڕوات بەبێ مەرج. لە کۆتاییا هیوای بەختەوەری بۆ هەموو لایەک، کاتێکی شاد یەکتری بین و خواتان لەگەڵ.